دەردەی کە ئیستاکە نە خۆمان پێوەی موبتەلاین. نەخۆش یەو بەلای من بەردی گورچیلەی هەیە کە سەیرەکەم ڤیتامین دی وەرەگرێ بە حەب. جوان جوان لەم قسەیە بگرن خۆشەویستەکان. ڤیتامین دی وەرەگرێ بە فەوار. خوشکان. کالیسیۆمیشی هەیە لەگەڵیا. مێردی قوڕبەسەر ئەبێ بچێ ڕۆژانە گەچکاری کا، پارەکەی باتەوە بە کالیسیۆم و بە گەچ و بیکاتەوە بە قوڕگی خێزانەکەیا. ئەلم دادەم هەموو شتێ چییە پێ و وەڵا پێیان وتوم ڤیتامین دییەکە و کەمە. کێ پێی وتی ڤیتامین دی کەمە؟ جارێ ئەسڵەن کێ پێی وتی لە کوردا ڤیتامین دی کەمە بێ؟ من تەحەدای یەکێک ئەکەم بڵێ کورد ڤیتامین دی کەمە، مەگەر کەسێک عەمەلیاتی کالیسیۆمی بۆ کردابێ یان مناڵێک کوساحی هەبێ. ئەو نەخۆشیەی کاتی خۆیان و مناڵ ئێسکە نەرمەی هەیە کە ئیستاکانی گەیشتۆتە گەنجەکانیشمان هەمووی بە بەدەست ڤیتامین دی و عەلاگەیەکی پێ ڤیتامین دی و کالیسیۆم بە کاڵی و بە کوڵاوی ئەمە لە شۆ هێنا. باوکی من خەڵکی ئەوروپا کە خۆر نابینێ حەقە بڵێ کالیسیۆمم کەمە. خوای گەورە باسی ئەم دیاردەیەمان لە قورئانا بۆ ئەکا. رب انی وهن العظم منی، خوایە من ئێسکەکەم پوکایەوە کالیسیۆمی تیانەما، کالیسیۆمی تیانەما. راستە ئەمە هەیە، ئێمە پێرێ نەخۆشێکمان عەمەلیات کرد لە سۆرانەوە هاتبوو لە سێ شوێنەوە ئێسکەکەی شکابوو چونکە کالیسیۆمی تیانەبوو، بۆ؟ چونکە غودەی کالیسیۆمەکەی زیاد ئیشێ کرد. کالیسیۆمەکەمان بۆ لابرد و تەواو الحمدللە عەیبی نەما، هەر لە پاش 20 دەقە فەحسەکەمان بۆ کرد و عەیبی نەمابوو. تۆ بۆ ئێسکت ئەپوکێتەوە؟ پێخەمبەری خوا صلی اللە فەرمووی هەر کەسێک تەمەنی هەڵی بوارد با ڕۆژانە پەرداخێ شیر بخواتەوە چونکە کالیسیۆمی تیایە. ئیسلام فێری کردووی پیاوەکان هەموو ڕۆژێ بەلایەنی کەمەوە سێ کات لە کاتی خۆرا بچیتە بەر خۆر. فەرمووی بچۆ بەر باشترین کاتی خۆریش کاتی دوای خۆرهەڵاتنی نوێژی بەیانیە دوای خۆرهەڵاتن تەقریبەن بە نیو سەعات بۆیە ئەڵێ بچۆ مزگەوت سونەتە لە مزگەوت بمێنیتەوە نوێژی زوحاکەو بکەی ئینجا بە ئیسراحەت بێیتەوە بۆ ماڵەوە بۆی تیشکی خۆر لێو با سێ جار خۆر لێو با بەشی 59 ڕۆژ ڤیتامین دی وەرەگری. نەخۆشیە بۆ لای منڵە کاک تۆ ڵاوی ئەلم دادە جان سجن بووی الحمدللە بەر بووی شکر ئەڵێ کاک تۆ نۆڵا سجنی چی بووم ئەی یەعنی تۆ خۆر لێی نەیاوی ئەم ماوەیە بارەوەڵا خۆر لێ یاوم ئەی بەس دکتۆر پێم ئەڵێ ڤیتامین دێکەو کەمە بابە جوێن یەکێک 7 ساڵ لە ژێرزەمینێکا سجنی کە ئینجا ڤیتامین دی کەمە بێ ئەژنا هەتا تۆ خۆرە هەبێ ڤیتامین دی چۆن کەمەکە بۆ خۆتش شپرزە کردو پارەی تیا سەرفەکەی ڤیتامین دییەکی مەجانی یەتە ناو لاشەتەوە لە ڕێی پێستە وەرەگرێت و الحمدللە سوپاس بۆ خوا و سوپاس یەکەیت و تەواو هەڵەسی سەر پێ پێویست ناکا خۆتی زۆر بۆ شپرزە بکەی.